ئێمە وەکو مامەسایانی گەرمیان هەموو کات پشتیوانی خۆپیشاندانێکی مەدینانە دەکەین، بێنەسەر شەقام بە داوای مافە سەرەتایەکانی خۆمان بکەین، بیهێنینە گوێی ئەم حکوومەتە، ئەم کەڕووڵاڵە بڵێن ئیتر مامەسا بەسە بژێوی ژیانمان دابین بکەن. منداڵمان ئاوارە بووە، منداڵمان نان نییە بیخوا، ڕەنگە هەرێک لە ئێمە لە بەش بەحاڵی خۆمان کۆمەڵ ئیش و کاری تایبەتمان هەبێ و بژێوی ژیانمان دابین، بەڵام بە شێوەیەکی گشتی خەڵک هەژارە، برسیە، تینووە. وەڵا هیوادارم داواکارم لە مامەستەیان لە فەرمانبەران ئەم خۆپیشاندانە بە شێوەیەکی هیمەنانە بێتە، تندی تیژی لە تێ نەکەبێت، چونکی ئەمە پەیامان پەیامان ئەوەشە حکومە بێتە داواکاری داواکارێگەمانە، موچەمان گەرەکە خەڵ برچێتە، هیچ دیجایەتی حکومەتێکمان ناکەین، ئەوان چ مەرکەمێت تەنفیزیەکەین. بە چیوادارم بە شتێک بە ئەگەر حکومە تندی تیژی بەکار هێنا دژی ملەت، ملەت ئەبێت لە ئەوان چاکتر بێتە، چونکی ئەمە پەیامان پەیامێکی مرۆڤایەتیە، پەیامێکی ئینسانیە، پەیامێکی ئاشتیە. ئێمە هیوادارین ئەم شتە بە ئاڵۆزی تێ نەکەبێت، داواکاری لە حکومەت دێن بێتە سەر داوایەکارەی ملەتە، ناوێت ئابێتە حکومەت خۆی بە حکومەت بزانیە، وە خاوەن ملەت ئەزانیە، ئەوەی بێتە جێبەجێ مەعیشەت ملەت بکاتە، خەڵکی گەرەکە لە لێ. من وەکو شخصێن خۆم پێش ئەوەی داوای نان بکەم، داوای ئازادی دەکەم، داوای سەروەری یاسا دەکەم، داوای عەدالەت دەکەم، داوای ڕوخاندنی ئەم دەسەڵاتە دیکتاتۆرە دەکەم کە لە ژێر چەتری زەردی سەوز و زەردا دوو دەسەڵاتی دیکتاتۆر حکومڕانی ئەم میلەتە دەکەن. میلە دوای لێهاتوو ئەمڕۆ نانبڕاو کراوە، برسی کراوە، تەنها لە پێوەری ئازادیدا نەماوەتەوە. بۆیە ئەمڕۆ وجودێکی زۆر بەدی دەکرێت و ئومێدی شمایە ئەم دەنگە ئازادە بەردەوام بێت تاکو ئەم دەسەڵاتە دیکتاتۆرە لە گۆدەنێت. بەڕاستی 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 ئەمڕۆ ڕۆژی ئەوە نیە داواکاری ئاراستی حکومت بکرێت، چونکە مە حکومەتێکی دیکتاتۆرمان هەیە، ئەو ڕۆژە نیە کە داوای چاکزاسی بکرێت. هیچ کات چاوەڕوانی چاکزاسی لەم دەسەڵاتە دیکتاتۆرە ناکرێت، تەنها ڕوخان و شۆڕش دەتوانێت ئەم دەسەڵاتە لە گۆڕبێنێت و وەگەل ئازاد بێت. جەماوەری بە شەرەفی خەڵکی کوردستان، ئەمڕۆ بۆیە هاتوونەتە سەر شەقام بۆ داواکردنی ماف و مافە ڕەواکانی خۆیانە. هەڵبەتە حکومەت هیچ باگێکی لە مۆسعیان نییە، خەڵک نەهاتووە بڵێ حکومەت بڕوخێ، نەهاتووە بڵێ وڵات کاول بکرێ، هاتون داوای مافەکانی خۆیان بکەن، داوای ئەو حەق و حقوقانە بکەن کە لەسەر دەوڵەت ئیجبار و مەجبورە بۆیانی دابین کاو کە قوتی خەڵکی قوتی خودی خۆیانە حکومەت لێیانی بڕێتەوە، بۆ ئەوە هاتوونەتە سەر شەقام. حکومەت دەریمی کوردستان لە ماوەکانی ڕابوودا هەرچەند خۆپیشاندان کراوە، هیچ سوودی لێ نەبیێن، پەنی لێ نەبینوە کە بە کورداری خۆمان لێ سوودی لێ ببینێ. بەڵام حکومەت کاریمی کوردستان خۆپیشاندانەکە بینیە کە سەرچاوەی داهاتی نابەسێ، سەرچاوەی ئابووری نابەسێ، هیچ بێباکە لە ئەوانەی کە خۆپیشاندانەکە ئێستا بۆ نمونە مانێت لە بەردەم پەروەردە داهاتی نییە، بەس داهات سەرفەکە، هیچ بەس نایە گەر خۆپیشاندان بکرێ یا خودنا. بەڕاستی لە هەموو دنیادا موچە مافی هەموو کەسێکە کە بیدرێتێ بەرامبەر بەو کارەی کات، بەڵام زۆر بەداخەوەکە لەم وڵاتی ئێمە خەڵک بۆ قوتی ڕۆژانەی خۆی داوای خۆپیشاندنەکات و داوای موچەی خۆیەکات. حکوومەتێک کە وعدی دا بووکە وڵاتە بکاتە دوبەی، کەچی ئێستا خەڵکەکاری بۆ موچە خۆپیشاندانەکەن، بۆ موچە دێنە سەرجادا، بەڕاستی نەک شوورەیە، بەڵکو ئەبێ حکوومەت ئێستا هەمووی سەرخۆی هەڵگرتایە و بڕۆشتایە بۆ قەزاخستان. وەڵاهی من هەر لە زۆر بڕوان بۆی هێناوە کە ئەم دەستەیە کوردستان بە بەڕێوە ناوی حکوومەت نییە، لەبەرەوەی حکوومەتدارەتی کۆتایی پێیە، تۆ حکوومەتدارەتی بەوە نییە تەنها بنجیوارەکانی خۆیان و هێزامنەکان بۆ سەرکەوتکردنی خەڵک ژیانیان خۆش بێت، ئەوکانی تر لەگەڵ خۆیان شەتەبان، ئەوکانی تر هەمویان بێ ژیانی ببژێوی بن. جیالە موچە ئەوان کەرامەتی خەڵکی کوردستانیان هێناوتە سەد سفر، بەڕاستی ئێستا خەڵک وای لێهاتووە خۆزگە بە پێش ڕاپەڕینە خوازێ. ئەم پەیامەی ئێمە کە لەلێ گێرینە حکوومەت ببوورە ئەو دەستەیە بۆ هەموو ئەولایەنانەی کە لە کەلێوا بەشدارن، نەک تەنها لایەنەکەی دیاری کراو. بۆیە من پێم باشە هەمویان خۆیان بەبەرپرس بزانن لەم دۆخەی ئێمە.
انجا لێرە پەیامێک نێرم بۆ ئەوەی کە ئەڵەیەکی دەدەوامە نەکێکی دا چەندینێکی دەشبێت ئەگەر وەسع وابێ ئێمە ناچینە هۆڵەکانی خوێندن و بایکۆتی هۆڵەکانی خوێندنی ژەکەین ئەگەر ئەو پێی وایە بەو فێڵەی کە ئەوێ ئەم ڕۆزەنگی مەکتەب دوا بخا بۆیەکی دا ئەوە خیاڵی خاوە ئێمە هەتاوەکو داواکارەکانمان جێبەجێ نەکرێت ناچینە هۆڵەکانی خوێندن کەبریتیە لە گەڕانەوەی کەرامەت بۆ هەموو خەڵکی هەرێمی کوردستان گۆڕینی سیستەمی سیاسی و دابینکردنی مووچەکانی هەموو چین و توێژەکانی خەڵک ئەوکۆی بین ئەم گردمونەوەی ئەمڕۆ دەرەنجامی ئەو کەموکورتیانەیە کە لە ئەدای حکوومەتە تاکو گەشتووەتە ئەم ڕادەیە مانەوێ نەمانەوێ سادەترین ماوی هاوڵاتیان بەگشتی و چینی موچەخۆران بە تایبەتی لەم وڵاتەیە پێشێل کراوە ئەوەی کە ئەکریا حکوومەت بەرامبەر بە هاوڵاتیانی خۆی ینی لە خراپترین دۆخدایە دۆخی مامۆستایان ئەمڕۆ بە شێوەیەکە کە مامۆستامان هەیە کە ناتوانێت سادەترین هۆکارەکان یا سادەترین پێداویستەکانی ژیانی بۆ ماڵ منداڵەکەی خۆی دابینکە هەر ئەمە تەن تاکە پاڵنەرە کە مامۆستای هێناوەتە سەر جادە بۆ داواکردنی مافەکانی خۆی پێمان سەیرە حکوومەت کە هەندێک جار بەدەم داواکاریەکانەوە نایەت ئەگەر حکوومەتێک ناتوانێت کێشەی هاوڵاتیەکانی کێشەی موشەخۆرەکانی چارەسەرکە پێم وایە ئەلانی ئەبێ ئەلانی فەشەلی خۆی بکات و ئەوشمان بەلاوە سەیرەکە بەشێکی زۆر لە حزبەکان لە ئاس داواکاریەکانی هاوڵاتیانانی لە کاتێک لە کاتەکانە بەشدارن لە حکوومەتەوە لە کاتێکی تریشە وا خۆیان شاندن کە لە بەرەی گەلن شەرمە بۆ حکوومەتێک شەرمە بۆ حکوومەتێک کە بە خوێن بە فرمێسك بە ڕەنج و ماندووبوون خەڵگەیان دوێتی بەوەی کە حکوومەت دروست بکا و بیژێنێ و بتوانێ حکوومەتێکی ڕاستەقینەی خەڵک بێ بەڵام لە هەمان کاتا ئەو بچێ خەڵکەکەی برسی بکات منی هاوڵاتی منی فەرمانبەر بۆچی باجی سیاسەتی ئابووری شکست خواردووی حکوومەتی هەرێمی کوردستان بدەم ئەمە ناکرێت ئێمە ئەمڕۆ لێرە کۆبوونێتەوە بۆ ئەوە هاتووین کە دەنگی ناڕزایی خۆمان لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە بگێنین بە حکوومەتی هەرێمی کوردستان کە چیتر خەڵک لە تەحەمولیان نەماوە تەقەبولی ئەم وەزع بکات دەبێتکە حکوومەت خەوتووە و لەوە تێگەیشتون کەوا بە ئاسانی ڕاناچەڵەکێ بەڵام شتێکەکە ئێمە تەنها بۆ ناتوینە حکوومەت ڕاناچەڵەکێ ڕاناچەڵەکێ ئەم حکوومەتە ئەبێ خۆی لەوە تێبگا کەوا سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکی حکوومەت و ئەندام پەرلەمان و وەزیرانێکەوە لەم وڵاتی ئەم دەسەڵاتیان هەیە وڵاتە بن بڕێوە ئەبێ لەوە تێبگەێنکەوە خەڵکێک هەیە لە بەرامبەر ئەرکەکانە داوای مافەکانی خۆیەکە مامۆسایان و فەرمانبەران و هەموو چین و تێژەکان تەنانەت پێشمەرگەش کە لە بەرەکانی جەنگە شەڕ لە پێناویمانەوەی ئێمە و ڕزگارکردنی ئێمە و بە ئەو بە ئازادی بژین لەم وڵاتەیە تەنانەت ئەوانش موچەکانیان لەو ئاسەیانیەکەوە ماڵ و مناڵەکانیان بتوان بە شێوەیەکی خۆش بژێن ئێمە لەبری ئەوەی ئێستا لە یەکی نۆوە دەستمان کرۆتە خۆناغی خوێندنی ساڵی نوێ لەبری ئەوە ئێستا مناڵەکان لە ناو پۆلەکانە بۆیان و دەستمان بیان بوتایەتەوە هاتوونە لێرە خۆپیشاندانەکەین هەڵبەتە پێمان خۆش نییە منداڵەکانمان ئاوە لە ماڵەوە بن و لە خوێندن بەش بن بەڵام ئەوە دەسەڵاتی ئێمە نییە ئەوە دەسەڵاتێکەیە لەوە تێگەیشتووە کەەوە ناتوانێت ئەم وڵاتە بواتە ڕێوە نە ئەوە تا دەستبەرداری بن نە ئەوە تا مافەکانی خۆمان بدا ئێمە لێرە تاوان کۆبوونێتەوە مەبەستمان ئەوەیە چۆنەڵی کارتێکی فشار بخێنە سەر حکوومەت بۆ ئەوەی بتوانین لە ڕێی خۆپیشاندانێکی هێمنانەی مۆدێرن و سەردەمیانە بتوانین داواکارەکانمان پێشکەشی حکوومەت بکەین بۆ ئەوەی حکوومەتیش بە سیستەمی پاشەکەوتی موچەیە بچێتەوە چونکە هەمومان لە لای هەمومان ئاشکرای و ئەزانین کە ئێستا کێشە قەیرانی دارایی نەبوونی پارە و نزمی نرخی نەوت و ئەوانە نیە بەڵکو ئێستا پارەکە هەیە بەڵکو ئیدارەدان هەڵەیە ئیدارەدانی ئەم پارە و ئەم نەوتە هەڵەیە بۆیە هاتووین بە حکوومەت بڵێن کە چیتر بەسە و توانامان نەما لەوە زیاتر ژیانمان قرس بوو بۆیە بە خۆتا بچۆرەوە بە سیستەمی پاشەکەوتی موچەیە بچۆرەوە و چارەسەری ئەم وەزع بکە بۆ مامۆسە نۆدانە مانگە تەقاویت خانشین پێ نەدریەوە ئێمە ئەمە باوکی هەرێمە ئەوێ چاوی خانشینەوە بێت تەقاویت لە بن دیوارە کەفتەیە نەخۆشمانێ ئەوێ بۆ نەخۆش لە خەتەخانە دیینارە لە گیرفانتە نییە لە ماڵە کەفتەیە کەوانم لە ماڵە کەفتە نییە دیینار بنەوەبانی نۆدانە مانگی خواردە هەرێمی کوردستان گشتی ئەوە لەوە نەچۆنوێت ژیان وەلەوە نەچۆن لە ڕوادەسەر ئێمە وتمان
لبرادون نجات ما بيبقينا خاقي كرد خمان بيد حكومة ما جيني أما جانا جاي كردستان ها نو ده أنا ما من باريو من ده شارو ليبر من كان يجيكم عمل خواجي خلق تازيك ميدانا يما پر بدل حزناكين ماوي بيسو شش سال بيسو حو سال يما پروسي خوندن زور با آزادانا زور بر يكوبيك اتيت سر وو يما نوي تازا بو ام نشتمانا خوشويستا پيكينين زور بداخوا بو حكمتي هريم كا بمشيوا معامله لقل چينكي مثقف و چينكي پروردهي كا ام قال بخاونك ها يما قد روجي لروجان تصور وما نكر كحكومة بمشي ولا قال ام تشينا وابجول يتوا يما ما وي دو صالة جياني كي زور سخت دجوار بريا كين براسي تايمي جيان من تيكشوا ام جيانا وانا تسروا چونك تانيا او ربع موچه که با فرمان بران و ما مساعد ادریه او ما ای جیان نیه براسی اما مردن یکی در سر خواه بو ام ملتا براستی اوی که استای بینی و نارضایی و بیزاری خلکا لانجامی ململانی سیاسی لانکان اتو دکای و که بداخوا خلکی هجار و داماو باجی داوا و برای من اوی استا خلک ایکات یعنی خلک زیاد لپیوی استحملی باردو خکشی کردو و زیادتر بود دو ساله چید خلک هرچونک بیتو انویتی جیانی روزانه بس بلا بلام که کار گیشتا اوی هاولاتیان نتوانن قوتی روزانه هم پیا بکن و پیدایستی معلوم نالن براستی جگه شرمزاری لجاتی اوی هاولاتیان داوای خزمت گزاری و بالا و کوملک داواکاری دیکه بکن و که بینیم رو خلق اتو داوای ساده ترین مافی خویا که بجوی جیانی روزانه ایتی.